ئازیزان و خۆشەویستان دەچینە لای تەوەری دووەمی بەرنامەکەمان کە قسەکردنە لەبارەی خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود ئەو هەڕەشانی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە زۆر جار بەرۆکی کەسێکی دیکە دەگرێت بزانین یاسا چۆن مامەڵی لەگەڵ ئەم دۆخەدا کردووە و ئایا هیچ سزایەک دانراوە بۆ کەسانی کە ئەگەر تۆڕە کۆمەڵایەتیەکان بە خراپ بەکاربێن یاخود هەڕەشە لە کەسێکی دیکە بکەن سزا بدرێن. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک حامید نازم پارێزەر کە لە هەولێرەوە میوانی بەرنامەکەمانە. کاک حامید گیان سڵاوی خوات لێبێت سوپاس بۆم دەرفەتە. بەناوی خودای گەورە میهرەبان سڵاو لە ئێوەی بەڕێز و سەرجەم بینەرانی کەناڵی پەیام هیویدارم ڕۆژێکی خۆش بی بۆ هەموو هاوڵاتیانی کوردستان و جیهان بەگشتی. بەڵێ کاک حامید ئەمەی ئەوە پرسم ئێمە لە هەرێمی کوردستانە چ یاسایەکمان هەیە بۆ ڕێکخستنی ئەو تاوانانەی کە لە ڕێگەی ئامێرەکانی پەیوەندیکردن و ئامێرەکان ئامێرە ئەلکترۆنیەکانەوە دروستە بن؟ بەڵێ بەڵێ وەکو بەڕێزتان دەزانن دوای لەناوچوونی ڕژێمی گۆڕ بە گۆڕ کە تا ئەو کاتە مۆبایل و ئینتەرنێتەکان زۆر کەم بوون بۆیە دوای دەرکەتنی تۆڕە کۆمەڵایەتەکان و تۆڕە پەیوەندیەکان پەرلەمانی هەرێمی کوردستان بیری لەوە کردەوە کە یاسایەک دابڕێژێت چونکە بە هەبوونی هەر کێشەیەک واتە پێویستە یاسایەک دەربخرێت بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە. بێگومان دوای دەرکردنی یانکو هاتنەکایەی تۆڕە پەیوەندەکان سەرەتا کێشەی زۆر لێ دروست بوو بۆیە لە ساڵی 2010 هەرێمی کوردستان یاسایەکی تایبەتی دەرکردووە بە یاسای پەیوەندەکان واتە تۆڕە کۆمەڵایەتەکانیش دەگرێتەوە. دروستە بێت یاخود کەسێک لە کۆمێنتا شتێکی خراپ بۆ کەسێکی دیکە دەنووسێت ئەو مامەڵە یاسایانە چین یاخود ئەو کەسە ئایا دەتوانێت سکاڵای لەسەر تۆمار بکات و بتوانێت مافەکەی خۆی وەربگرێتەوە؟ بەڵێ سەبارەت کۆمێنتی ناشرین خۆی پێی یاسا لە مادەی دوو هاتووە چەندین حاڵەتی دیاری کردووە ئەو حاڵەتانە هەمویان دەبنە هۆکاری ئەوەی کە ئەو کەسەی ئەو کارەی ئەنجام داوە وەکو تاوانبار مامەڵەی لەگەل بکرێ هەروەها سزا بدرێ یەک لەو کارانە جوێندانە بە کەسێک بۆ نمونە ئەوجە لە کۆمێنت بێتن یان لە تەلەفۆن بێتن کارێکی تر ئەوەیە کە قسەی ناشیاو واتە لەسەر کەسێک بەڵاو بکرێتەوە کە ئەو کەسە نەیکردووە. حاڵەتێکی ترمان هەیە کە تەهدیدە، نزیکەی دە حاڵەتی دەستنیشان کردووە بەپێی یاسا هەرێکێک لەو حاڵەتانە ئەگەر هاتوو کەسێک ئەو ڕەفتارەی ئەنجامدا وەکو پرسیاری بەڕێزتان کۆمێنتێکی نەشیاوی کرد ئەوا دەتوانێ ئەو کەسە لە دادگا داوا لەسەری تۆمار بکات و سزایەکەشی کەم نییە بەڕاستی دوو سزایە سزای یەکەمی ئەوەیە کە تێتە بەندکردن واتە زیندانیکردن کە لە شەش مانگ کەمتر نەبێ و لە پێنج ساڵیش زیاتر نەبێ هەروەها دێتە پێبژاردەکردن پێبژاردەکەش لە بڵێن ملیۆنێک کەمتر نییە تا 5 ملیۆن و هەروەها دادوەری بەڕێز دەسەڵاتی هەیە ئەم هەردوو سزایە هەم بەندکردن و هەروەها پێبژاردەش لەسەری جێبەجێ بکرێ یان دەتوانێتن یەک سزا لەسەری جێبەجێ بکرێت بە هەر حاڵ ئەگەر خودانەکەش واتە داواکار ئەوەی تەشهیر کراوە ئەوەی زەرەری پێ کەوتووە لە ڕووی سمعەوە لە ڕووی هەر شتێک بێتن ئەگەر تەنەزولیش بکرێت واتە لە داواکەی خۆی خۆش بێت، بەڵام دادوەری بەڕێز پێبژاردەکە هەر لە تاوانبار دەستێنێ واتە مەلیۆنێک پێبژاردە دەکرێت. باشە کاک حامید بۆچی لە حاڵتێکا ئەگەر تەنەزول هەبێ لە بەینی لایەنی داواکار و داوا لەسەر کراو هێشتا هەر دادگا سزای ئەم کەسە ئەدا کە تاوانەکەی ئەنجام داوە؟ حیکمەتی ئەوە چییە؟ بۆ ئەوەیە بەڵێ چونکە بلین دادگا ڕێکاری خۆی دەگرێتە بەر کە دادگا ڕێگاری ڕێکاری خۆی کردە بەر لێرەدا دوو بڵین ئارمانجی هەیە یەک لەو ئارمانجانە بۆ ئەوەی کەسێکی تر ئەو کارە نەکاتەوە کە سەرەتا ڕێگای دادگا بگرێتە بەر دوایی لێ خۆش بێتن بەڵام ئارمانجی سەرەکی لە یاسادا هەندێک شت هەیە پێی دەلێن مافی گشتی، لەبەر ئەوەی مافی گشتی تیایە لێرە لەبەر مافی گشتی دادوەر ئەو پێبژاردەیە هەر لەو کەسە دەستێنێتن. زۆر باشە لە هەرێمی کوردستاندا دادگاکان تا چەند یاخود ئەو یاسانی کە دانراون تا چەند بوونەتە مایەوەی کە کەسێک ئەگەر هەڕەشەیەکی لێکرا یاخود تاوانێکی ئەنجامدرا بەرامبەر ئەنجامدرا لە تۆڕە کۆمەڵایەتیەکان بێت هەر شتێک بێت ئایا دەتوانێت لە ڕێگەی ئەو یاسایانە یاخود لە ڕێگەی ئەو بابەتانی کە لە دادگاوە هەن بتوانێت بە شێوازێکی دروست حەق و مافی خۆی وەربگرێتەوە؟ بەڵێ مامۆستا سەبارەت کە یاسا بڵێن یاسایەکی زۆر زۆر باشە بێگومان ئەم یاسایەش پێویستی بە ڕاستکردنەوە هەیە بۆ چونکە ئەم یاسایە کە دامەزراوە ساڵی 2010 دامەزراوە لەو کاتەوە وەکو لە سەرەتاش ئاماژەم پێکرد سەرەتای دەرچوونی تۆڕە پەیوەندەکان واتە مۆبایلەکان بوون ئەو کات تۆڕی ئینتەرنێت فەیسبووک و ئەنستگرام و بڵێن تیک تۆک و تا کۆتایی ئەوە بەربەلاو نەبوو. ئێستا بە بۆچوونی من پێویستە ئەم یاسایە ڕاست بکرێتەوە هەروەها لە سزاکانیش جیاوازی بێخێتە ناو سزاکان کاک حامید ئەگەر کەموکورتیەکان ئێمە چین ئەگەر تەماشای ئاماژەیەکیان پێ سزاکان بکەیت؟ بکەن. ئەو کەموکورتیانە چین کە لە یاساکەدا هەن؟ بەڵێ مامۆستا کەموکورتییەکان وەکو ئاماژەم پێکرد کە ئەو کاتەی کە یاسا داڕێژراوە تۆڕی بڵێن فەیسبووک و ئەنستگرام و ئەو شتانە نەبوو هەرچەند لە یاسا ئاماژەی پێکردووە کە هەموو تۆڕە ئەلکترۆنیەکان دەگرێتەوە هەروەها ئینتەرنێتیش دەگرێتەوە بەڵام لێرە بۆچی بڵێن کەموکوڕیەکە چیە لە کەموکوڕیەکە ئەوەیە کەسێک وێنەیەکی کەسێک بە ناشیاوی بەڵاو بکاتەوە کە خۆ جلکی خۆشی لەبەر بێ و کەسە بەڵام بە حاڵەتێک وا بەلا بکاتەوە کە زەرەری پێ بکەوێ هەروەها کەسێکی تر ڕسمێکی کەسێکی بە ڕووتی بەلا بکاتەوە سزاکەی هەردوو یەکە یعنی یەک سزایە جیاوازی نەخستوتە ناو سزاکان بۆ نمونە کەسێک ڤیدیۆی کەسێک بەڵاو بکاتەوە یان بۆ نمونە بە حاڵەتێکی ناشیاو بە بەدڕەوشتی یان کەسێک ڤیدیۆیەکی ئاسایی بەڵاو بکاتەوە بەڵام بۆ شکاندنی سمعی ئەو کەسە بێتن یەک سزای هەیە هەروەها بۆ نمونە کەسێک تهدیدی کەسێک دەکا تهدید بە کوشتن دەکاتن هەر لەگەر حاڵەتەکەی ڕسمەک بەلاوکردنەوە لێرە سزاکەی جیاوازی نەخستنە بۆیە من دەڵێم پێویستی بە ڕاستکردنەوەیە جیاوازی بخرێتە نێوان تاوانەکان کەسێک کە وێنەی کەسێک بەڵاو بکەتەوە سزایەکی هەبێ کەسێک کە وێنەیەکی کەسێکی حاشا بە ڕووتی بەڵاو بکاتەوە یان کەسێک کەسێک کە تهدید بکاتن بۆ کوشتن دەبێت جیاوازی هەبێتن لە نێوان سزاکان کە لەگەر ئەم سەردەمە بگونجێتن لەگەر فەیسبوک و ئینستگرام و هەتا کۆتایی. باشە کاک حامید زۆر کات هاوڵاتیان تێگەیشتنێکی بەو جۆرەیان هەیە ئەڵێن ئەگەر ئێمە بمانەوێ هەڕەشە لە کەسێ بکەین یاخود تهدیدی کەسێ بکەین یاخود قسەیەکی ناخۆش ئەمانەوێ شتێکی نەشیاوە بەرامبەر کەسێکی بکەین ئەگەر لە ڕێگەی ئامێرێکی پەیوەندی بێ لە ڕێگەی تەلەفونەوە بێ لە ڕێگەی نامەیەکەوە گەرمەی پێ بڵێم ئاسانە و هیچ کێشەیەکی یاساییم بۆ دروست نابێ بەڵام ئەگەر ڕووبەڕوو ئەم شتەی بەرامبەر بکەم ئەو کاتە تاوان دروستە بێ ئەم تێگەیشتنە لە ڕووی یاساییەوە تا چەنێ دروستە؟ بەڕاستی ئەمە هەڵەیەکی تێنەگەشتنە واتە ئەو بەڕێزە کەوا بیر دەکاتەوە تێنەگەیشتووە لە یاسا تێنەگەشتووە بڵێن لەگەڵ ڕێزم ناڵێم کەسێک تێنە لە یاسا تێنەگەشتووە بۆیە لەسەر پرسیاری بەڕێزتان هەر کەسێک بە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکان چ بە نامەیەکی دەنگی بێت یان نامەیەکی نووسراو بێت یان بڵاوکردنەوە بێتن لە فەیسبوک یان ماسنجەر هەر شتێک بەکار بێنێتن بێگومان لە دادگاکان وەکو بەڵگە بەکاردێتن و بەڵگەیەکی چەسپاو زەربەرگەیەکی بەهێز بۆ بەڵگەیەکی بەهێز بۆ نمونە ئەگە کەسێک بڵێن بچیت شکایەت لە کەسێک بکە بڵێ ئەو کەسەی دووەم جوێنی بە من داوە ڕاستەوخۆ دادوەری بەڕێز دەلێ کە بەڵگەیەکم بۆ بووینە یان شاهێدێکم بۆم بووینە بەڵام ئەمانە ئەوانەی لە فەیسبوک ئان لە بڵین لە مۆبایل نامەی دەنگی نامەی نووسراو ئەمانە ڕاستەوخۆ وەکو بەڵگە لە دادگا بەکاردێت بەڵام چۆن بەکاردێت سەرەتا ئەوەی کەسەی کە بڵین شتەکەی بەرامبەر کراوە کە بڵین خاوەنی مافە زوڵمی بەرامبەر کراوە تهدید کراوە ڕسمێکی بەلاو کرایتەوە. پێویستە سەرەتا سەردانی دادگا بکە نێزیکترین دادگا یان نێزیکترین بنکەی پۆلیس ئەوجا پۆلیس هەر دەنێرتە دادگا لێرەوە بە بڕیاری دادوەری بەڕێز داوا لە ئەم کۆمپانیایە دەکەتن کە ئەگەر مۆبایل بێتن بۆ نمونە تۆڕە پەیوەندەکان کە کۆڕەکە ئاسیە زێنە هەر کۆمپانیایەک هەبیتن ئەوە پێی بە پێی بڵێن ئەو بڕیارەی دادوەر بڵێن کۆمپانیەکە پێویستە لەسەری ئەو بەڵگەیە بە دادوەری بەڕێز بداتن. زۆر باشە کاک حامید. بۆیە وەکو بەڵگەیەکی بەهێز بەکاردێت. بەڵێ سەبارەت بە سەلماندن چۆن ئەم کەسە بیسەلمێنێت کە بۆ نمونە بە تایبەت لە بابەتی ڕەشەکردنا ئەم کەسی بەرامبەر هەڕەشەی لێکردووە بۆ نمونە ئێستا من ئەتوانم دوو فەیسبوک دروست بکەم یەکێکیان بە ناوی خۆم یەکیان بە ناوی تۆ تۆ وا بنووسم تۆ هەڕەشەت لە من کردووە دوایی بێم پرنتی کەم بیبەمە لای دادوەر بڵێم ئەم کەسە ئەوە تاوە نە مەسیجەکانیەتی هەڕەشەی لە من کردووە ئایا ئەمە وەرەگیرێت وەکو سەلماندن یاخود ڕێکارەکانی چییە تاوەکو بسەلمێنێت کە ئەمە ئەم کەسە بە واقعی هەڕەشەی لێکراوە و هیچ فرتوفێڵێکی تێدا نییە کەیسەکەی؟ مامۆستا بەڕاستی ئەوەی بەڕێزتان باسی کرد تۆڕە کۆمەڵایەتیەکان تۆزێک زەحمەترە لە تۆڕە پەیوەندەکان چونکە تۆڕە پەیوەندیەکان کۆمپانیان هەیە لە هەرێمی کوردستان لە عێراق ڕاستەوخۆ دەتوانن بە بڕیاری دادگا ئەو بەڵگانە بێنن بەڵام سەبارەت ئەوەی بەڕێزتان ئاماژەتان پێکرد کە گوایە کەسێک بە ناوێکی تر فێسبۆکێک ئەنستگرامێک پەیجێک دروست بکاتن هەڕەشە لە کەسێکی تر بکاتن لێرەوە ئەمانەش بڵێن چارەسەری هەیە ئەگەر تۆزێک زەحمەتریش بیت بۆیە هەم بە بڕیاری دادوەر دەتوانیتن بە داوا لە دەزگا ئەمنیەکان پۆلیس ئاسایش بکەن کەسانی بسپۆر هەنە لە بواری ئایتی بۆ بواری ئایتی بۆ نمونە کەسێک ئەکاونتێکی بەناوی من دروست کردووە کە دەچیتە ئایتی بەپێی شارەزایی ئەوان شوێنی من مەوقعی من و مەوقعی ئەوە جیاوازە بۆیە دەتوانن بە پێی مەوقعی ئەو کەسە شوێنی دانیشتنی ئەو کەسە چونکە کاتێ ئینتەرنێت دەکرێتەوە لە ئایتی لە بەشە تەکنیکەکان مامۆستا شارەزایی زۆر هەیە دەتوانن ئێستا من لێرە قسە بکەم بە تەلەفۆن شوێنی من دیاری بکاتن هەر تەلەفۆنی تەنها حرارەتی بە موبایلە چونکە فەیسبووکیشیان بە مۆبایل یان بەوەکە بەکاردێتن بەشی ئایتی دەتوانێتن ئەو کەسە بدۆزتەوە زۆر جار کە بڵین دادوەری بەڕێز ئەو داوایە ناکەتن یا ئەو کەسە نادۆزرێتەوە بۆ ئەوەیە کێشەکە گەورەتر نەبێ بۆ نمونە زۆر جار کێشەیەکی بچووک هەیە ئەگەر ئەو کەسە بێتە دیاریکردن احتیمالە ببتە هۆی تەلاقدان هۆی کوشتن بۆیە دادوەر زۆر پێگیری ناکە لەسەر ئەوەی ئەو کێشەیە گەورەتر ببێ ئەگەرنا دەتوانن بەشی ئایتی کەسانی بسپۆر هەن کە شوێنی ئەو کەسە بدۆزنەوە کە ئەکاونتی بە سەختە دروست کردووە هەرچەندە تۆزێک زەحمەتریشە. باشە کاک حامید کێن ئەو کەسانەی کە ئەتوانن کاتێک کە تاوانێکیان بەرامبەر کرد لە ڕێگەی ئامێرەکانی پەیوەندی کردنەوە سکاڵای یاسایی تۆمار بکەن لە بنکەکانی پۆلیس بە یاخود دادگاکان؟ بەڵێ ئەو کەسانە هەر کەسێک دەتوانێتن کە ئەو مافای لێ خورابێ یان تهدید کرابێ یان هەڕەشەی بەرامبەر کرابێ یان بڵێن ناوی لەکەدار کرابێتن لێرە هەر کەسێک دەتوانێتن هەر کەسێک تەمەنی لە سەروی هەژدە ساڵ بێتن 18 ساڵی تەواو کردبێتن دەتوانێت سەردانی دادگاکە بکات و سکاڵا لە دادگا تۆمار بکە یان لە بنکەی پۆلیس بەڵام ئەگەر ئەو کەسە تەمەنی لە خواروو 18 ساڵی بێ 18 ساڵی تەواو نەکردبێتن دەتوانێتن بە خێوکەری ئەو ئانگۆ وەلی ئەو ئان وەسی ئەوە هەر کەسێک بیتن کە باوکێتی یان برایەتی کە لەوەی گەورەترە تەمەنی تەواوە دەتوانێتن لە باتی ئەو سکاڵا تۆمار بکەتن. واتە هەر کەسێک مافی هەیە چ ڕاستەخۆ بە خۆی کە تەمەنی 18 ساڵ بێت یان بە ڕێگای وەلی یان وەسی دەتوانێتن ئەو داوایە تۆمار بکاتن. زۆر باشە سەبارەت بە دروستکردنی تۆمەت چی دەکرێت ینی بۆ نمونە کەسێک کە لە ماڵی خۆیدا دانیشتو و تۆمەتێکی بۆ دروستەکرێت کە هەڕەشەی لێکراوە زۆر جار بە ساختە بەڵگەشی بۆ دروستەکرێت کەسی بەرامبەر دەتوانێت بە چی بیسەلمێنێت و چۆن ڕێکارەکانی سکاڵاکان ئەنجام بدات و بچێت سکاڵا تۆمارکە بەرامبەر بە کەسی بەرامبەر؟ بەڵێ. مامۆستا لە ماددەی دوو لە بڵێین یاسای تایبەت بە پەیوەندییەکان لە ساڵی 2008 چەند حاڵەتێکی دیاری کردووە کە ئەمانە تاوانن. یەک لەو حاڵەتانە بۆ نموونە هەرەشە، جوێندان، ناولۆکەدارکردن، تۆمەت هەڵبەستن، هەتاکوو ئەگەر کەسێک وێنەی کەسێک بگرێتن وێنەیەکی ئاساییش بێتن یعنی وێنەیەکی زۆر ئاسایی بێتن بەس بێ ڕەزامەندی کەسەکەی دی وێنەی بگرێت و وێنەی لێ بەڵاو بکرێتەوە ببیتە هۆی ئەوەی زەرەرێک پێ بکەوی چ لە سمعەتی چ لە مادی ئەمەش دەگرێتەوە یانی خۆ وێنەیەکی ئاسایی بێ بلا هاوڵاتیان هەڵە تێنەگەن بلێن تەنها وێنەی ڕووت وێنەیەکی ئاسایی کەسێک وێنەی من بەڵاو بکاتەوە بەڵام ببتە هۆکاری ئەوەی کە من زەرەرێکم پێ بکەوێتن ئەوەش هەمان حاڵەتە هەروەها وەکو بەڕێزتان ئاماژەتان پێکرد تۆمەتیش هەمان حاڵەتە هەر کەسێک ئەو شتانە ئەنجام بداتن سزاکەی ئەوەیە کە تێتە زیندانیکردن واتە بەندکردن کە حەبس پێی دەڵێن کە لە شەش مانگ کەمتر نەبێ و لە پێنج ساڵ زیاتر نەبێ، هەروەها پێبژاردەکردن کە لە ملیۆنێک واتە غەرامە کەمتر نەبێت و لە 5 ملیۆن زیاتر نەبێتن، ئەوە هەر کەسێک تۆمەت بدەتە پاڵ کەسێک ڕێگای بڵێین چەسپاندن ئانکو بەدەستهێنانی بەلگەکانیش هەروەکو پێشتر ئاماژەم پێکرد بە بڕیارێکی دادوەر داوا لە کۆمپانیاکان دەکاتن یان داوا لە دەزگا ئەمنیەکان دەکاتن ئەگەر سۆشیال میدیا بیتن. مامۆستا حامید یەکێکی تر لەو کێشانەی کە هاوڵاتیان زۆر تووشێ بنەوە بە تایبەت لە ناو گەنجانە ئەم شتە باوە بوونی هەڕەشەکردنە لە ڕێگەی ئامێرەکانی پەیوەندیکردن بۆ نمونە بە تایبەت لەم حاڵتە ناو گەنجانە هەیە خانمێکە وێنەیەکی هەیە وێنەیەکی نەشیاوە با بڵێن لەلایەن لە لای کوڕێکە یا پیاوێکە ئەم کوڕە هەمیشە هەڕەشەی لێکاکە وێنەی بڵاوەکاتەوە ئەم خانمە پێویستە چ جۆرە ڕێکارێک بگرێتە بەر بۆ ئەوەی کە لە ڕووی یاساییەوە مافی خۆی بەدەست بێنێت و پارێزراو بێت؟ بەڵێ بەداخەوە بەڕاستی خۆی ئەگەر ئێمە تەمەشای تۆڕە پەیوەندیەکان بکەین تۆڕە کۆمەڵاتیان بکەین بۆ ئەوە دروست بووە کە مرۆڤ سوودی لێ ببینێتن بەڕاستی ئەو تۆڕانە سوودی زۆر زۆرە گە ئێمە سەرەتا پێش وڵامدانەوەی پرسیاری بەڕێزتان باسی سوودەکان بکەم بۆ ئەوەی ئێمە تەنها لایەنە خراپەکەی باس نەکەین بۆ نمونە ئەگەر ئێمە لە لایەنی باش باس بکەین ئێستا کەسێک کە هاوڵاتیەک ئان کوڕێکی لە خارجە برایەکی لە دەرەوەی وڵاتە هەندەرانە دەتوانێتن ڕاستەوخۆ بە دەنگ و ڕەنگ لەگەری قسە بکات پێشتر ئەوە نەبوو ئێستا کەسێک لێرەوە لە هەولێر پێویستی بە دکتۆرێکە لە سولەیمانی، پێشتر ئیحتیمالە لێرە چۆبا سولەیمانی لە سولەیمانیوە دکتۆرەکە ئامادە نەبوویت یان چوویتە دەرەوەی وڵات بەڵام ئێستا بە تەلەفۆنێک دەتوانێتن بخۆی نۆرەکە بگرێت و تاکید ببێتەوە ئایا دکتۆرەکە لەوەیە ئانا لێرە دەبێتە هۆی ئەوەی کە هەم بە فیڕۆنەدانی کات بە فیڕۆنەدانی پارە مەترسی ڕێگا هەمووی لە مرۆڤ کەم کاتەوە یعنی سوودی زۆر زۆرە ئەگەر باسی سوودەکانی تۆڕەکەی پەیوەندەکان بکەن هەروەها کەسانی ئەکادمی دەتوانن چەندین کتێب واتە پەرتۆک بەدەست بێنن چ لە ڕێگای گۆگڵەوە چ لە ڕێگای واتسابەوە کەسێک لێرە داوای پەرتۆکێک دەکە لە بەغدا بۆی دەنێرن کەسانی ئەکادمی بخۆیان بەکاردێن بۆ لێکۆلینەوە سۆدی زۆر زۆرە بەڵام بەداخەوە ئێمە وەکو هەرێمی کوردستان بە عێراق بە گشتی کە خراپی بەکاردێنین ئەوەش بۆ هۆی ئەوەی ناڕەوشەنبیریمانە لەو بڵێن تۆڕانە لەسەر پرسیاری بەڕێزتان کە کەسێک هەڕەشەی بەڵاوکردنەوەی وێنەیەک دەکات چی بگرێتە بەر لێرە ئەو کەسە باش وایە کە بە زووترین کات بێ بێ شەرم بێ بڵێ شەرم لە کەسێکی گەورەتر بکاتن نەڵێ من ئافرەتم سەردانێکی بنکەی پۆلیس ناکەم با سەردانی دادگا بکاتن بە زۆرترین کات زۆر کات دەتوانیت بە تایبەت دەستگا ئەمنیەکان بێ ئەوەی ناوی ئەو کچە ئەو ئافرەتە بەڵاو بکرێتەوە لێکۆلینەوە لەو کەسە بکەن. کو ئەو کەسەش دەستنیشان بکەن بێتە دەستەسەرکردن بێ ئەوەی ناوی کچەکە بزانێ بەڵام ئەگەر کچەکە ئافرەتەکە هەر کەسێک هەبێتن ئەکە زوو لایەنی پەیوەندیدار دەستگای ئەمنیەکان دادگای ئاگدار نەکردەوە لێرە دەکرێتن ئەگەر سەرەتا وێنەیەک بێتن دوایە ڤیدیۆکیش پێ چاکەتن کێشەکە گەورەتر دەبێت بۆیەوە باشە یعنی هیچ مەترسیەکی نەبێ ئەو کەسە یەکسەر. لە بچووکترین حاڵەتدا لە سەرەتای هەڵەکاندا بە هەلەی خۆیدا بستەوە و لایەنی پەیوەندیدار ئاگادار بکەوە لەو هەلەیە کە کراوە بۆ ئەوەی ئەو کەسەی تۆمەتبار دەستەسەر بکرێتن. کاک حامد کۆمەڵە شتی زۆر جوانت باس کرد لەبارەی یاسا و مامەڵەی یاسا لەگەڵ ئەم بابەتەدا و هەروەها ئەو سزانەی کە دانراوە. لەم نێوەندەدا تا چەند گرنگە هاوڵاتی بەکارهێنەرانی فەیسبووک و تویتەر و ئینستاگرام هەموو ئەمانە تا چەند گرنگە ئاگاداری ئەوە بن هۆشیاری ئەوەشیان هەبێت کە هەر هەڵەیەک بکەن هەر شتێ بکەن یاسا هەیە و ئەو کەسی بەرامبەر دەتوانێت سکاڵایان لەسەر تۆمار بکات هۆشیاری یاسایی بۆم بابەتانە تا چەند گرنگە هەموو کەسێک هەمومان هەمان بێت. بەڕاستی هۆشیاری یاسایی بۆ هەموو تاکێکی ئەم هەرێمە گرنگە و هەموو تاکێک کە ئەم تۆڕانە بەکاردێنێ گرنگە سەرەتا هۆشیاری ئەوەی هەبێتن کە پێویستە ئەم شتانە بۆ سوودگەیاندنی مرۆڤ بەکارهاتووە بەڕاستی مرۆڤ سوودی لەوە ببینن دەتوانین سوودی زۆری لێ ببینن و هەروەها پێویستە بزانین چۆن تووشی هەڵە دەبین بۆ نمونە یەک لەو هەڵانە کە مرۆڤ تووشی دەبیتن کە ناردنی وێنەیە لە ڕێگەی ماسنجەر لە ڕێگەی ئەنستگرام بۆیە بۆ پێویستە هۆشیار بین لەو خاڵەدا کە لە ماسنجەر وێنە بۆ کەس مەنێرن خۆ ئەتا کەسە نزیکەکانی خۆمانیش بین بۆ چونکە ماسنجەر فەیسبوک تێتە هاککردن کەسێکی تر دەتوانێتن ئەو وێنەیە لەناو فەیسبوکی من دەربێنێتن و بۆ مەرامی خراپی خۆی بەکاربێنێت یان ئەنستگرام هەروەها هەروەها پێویستە هەندێک جار هەندێک شت بۆمان دێتن لە ڕێگای ماسنجەر لە ڕێگای ئەنستگرام ئێمە هەر نەچین کلیکی کەین و بچینە ناو ئەو شتە download کەین چونکە زۆر جار دەبێتە هۆی مۆبایلەکەت هاک بکرێتن هەموو شتەکان لە ناو دەبێت یان دەبێتە هۆی هاککردنی فەیسبوک یان بلین ئینستاگرام هەر تۆڕێک بێتن بڵا بێنن بۆیە پێویستە ئێمە هۆشیار بین لەوانە بە تایبەت نەرناردنی نامە وێنە بەلاین لە ڕێگای ئینستاگرام یانیش ماسنجەر هەروەها وەکو باسم کرد هەموو شتێک لایک و download نەکەین کە بۆمان دێتن چونکە زۆر page ی خراپ هەیە کە کاریان هاککردنە پێویستە زۆر هشیار بین لەوە. کاک حامد کاتێک کەسێک کە تاوانێکی بەرامبەر کرێ بەم ئامێرەکانی پەیوەندیکردن و تۆڕە کۆمەڵایەتیەکان تووشی زیانە بێت و سومعەی لەکەدارە بێ یاخود هەر زیانێکی مەعنەوی تر کە تووشی ئەبێ ئایا یاسا هیچ مەجالێکی بۆ ئەمە داناوە کە داوای قەرەبوو بکا لە بەرامبەر ئەو زیانە مادی و مەعنەویانەی کە بەری کەوتوون؟ بەڵێ بەڵێ ئەوە سەرەڕای ئەوەی کە باسم کرد کەسەکە تێتە زیندانی کردن و تێتە پێ بژاردەکردن واتە غەرامەی لێوە دەگرێ بێگومان غەرامە ئەنکو پێ بژاردە بڕێکی پارەیە ئەو بۆ خەزینەی حکوومەتە بۆ ئەو کەسە نییە کە داوای مافی خۆی کردە بۆ نمونە کەسێک هەرەشە لە من دەکە یان کەسێک لە ڕێگای تۆڕە کۆمەلایەتەکان پەیوەندەکان زەرەرێکی مادی یان مەعنەوی بە من دەگەیەنیتن لێرەوە کە من داوام بەرز کردەوە دادوەر بڕیاریدا بە زیندانکردنی ئەو کەسە و پێ بژاردەکردنی ئەو کەسە لێرەوە مافی من کۆتایی نایەتن لێرە دەتوانم لە دادگای بەرایی واتە مەحکەمە مەدەنیەکان بچم داوای خۆم تۆمار بکەم و داوای مافی خۆم بکەم ئەو مافی ئەو زیانەم پێکەوتووە واتە بدڵێن داوای شارستانی ئانکو داوای مەدەنی بکەم کە ئەو مافە وەرگرمەوە کە زیانم پێکەوتە واتە پێی دەڵێن تەعویز ئەگەر تەعویز بکرێمەوە بەو زیانەی کە بەرم کەوتەوە زیانەکەش دادگا بڵێین لیژنەیەکی هەیە پێی لیژنەی ئەو دادگایە دیاری دەکەن کە ئەو کەسە چەند زیانی پێ کەوتووە دەتوانێت بێگومان لەسەر پرسیاری بەڕێزتان بێگومان ئەو کەسە دەتوانێتن داوای زیانەکان بکاتن لە دادگا. زۆر باشە ئەگەر پلەبەندی هەبێت ئایا دەکرێت لەم مەجالەشدا بڵێن قورسترین تاوان بوونی هەیە و ئەگەر بوونی هەبێت کامەیە و سزاکەی چییە؟ واتە مەبەستت تاوانی گەورە و بچووک؟ بەڵێ بەڵێ تاوانی گەورە و بچووک لەم لەم بابەتەدا لە خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکان پەیوەندییەکان. بەڵێ بەڵێ مامۆستا چەند تاوانێکی دانا لە مادەی دوودا دیاری کراوە لەوانە هەڕەشە، جوێندان، هاندان بۆ کوشتن، وێنە بەلاوکردنی وێنەی خراپ، بڵێین لکاندنی پێگەی ئەو کەسە. هاندان بۆ ئەنجامدانی تاوانێک، نزیکەی دە حاڵەتی دیاری کردووە هەموو یەک سزای بۆ داناوە ئەو وەکو باسمان کرد کە سزاکەی ئەوەیە لە شەش مانگ کەمتر نییە و لە پێنج ساڵ زیاتر نییە هەروەها پێبژاردەکەی لە ملیۆنێک کەمتر نییە و لە پێنج زیاتر نییە بەڵام لە مادەی سێ کە دواتر باسی کردووە هەندێک سزای سوکتر هەیە ئەو سزایش ئەوەیە کە لە بڵین مادەی سێ هاتووە لە سێ مانگ کەمتر نییە و لە ساڵێک زیاتر نییە. هەروەها پێشبژاردەکەی ئەوە لە 750 هەزار کەمتر نییە و لە سێ ملیۆن زیاتر نییە. ئەوە بۆ ئەو کەسانەیە کە کەسێک ئیزعاج دەکەن. واتە نەکو کەسێکی تەهدید کردووە، نەک وێنەی کەسێکی بەڵاو کردووە بە لکاندنی، نە تەهدیدی کەسێک کردووە، ئەوە بۆ ئەو کەسانە ئەگەر هاتوو کەسێک کەسێکی ئیزعاج بکاتن بە تۆڕە پەیوەندیەکان یان تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوە سزاکەی سوکترە وەکو گۆتمان لە سێ مانگ تا ساڵێک زیندانیە هەروەها پێبژاردەکەی لە 750 هەزارە تاکو بڵێین سێ ملیۆنە ئەوە لێرە پلەبەندیەکەی تەنها لەو جیاوازیەدایە بەڵام دەمەوێ ئاماژە بە خاڵێکی ترم بکەم گرم بکەم مامۆستایان بۆ بینەرانی بەڕێز کە ئاگادار بن ئەگەر کەسێک ببێتە هۆکاری تاوانێک بۆ نمونە کەسێک وێنەی ئافرەتێک بەڵاو بکاتەوە بلێت ئەو ئافرەتە خراپە ئەگەر هاتوو ئەو ئافرەتە لەبەر وێنەی ئەو کەسە هاتە کوشتن دەبێتە شریک لە تاوانی کوشتن یان کەسێک وێنایەک بەڵاو بکاتەوە بلێ ئەو ئەو مرۆڤە ئەو زەلامە هەر کەسێک بیتن پێویستە بێتە کوشتن لەبەر هۆکاری ئەوەی ئەوەی ئەگەر ئەو کەسە هاتە کوشتن ئەو کەسەی کە بەڵاوی کردوتەوە دەبێتە شەریک لە تاوان واتە هەر کەسێ کەسێک لە تۆڕە پەیوەندیەکان تۆڕە کۆمەڵایەتیەکان هان بدات بۆ تاوانێک ئەگەر ئەو تاوانە ئەنجام درا دەبێتە هاوبەش شەریک لەو تاوانە هەمان سزای دەبێتن. زۆر باشە مامۆستا حامید یەکێک تر لەوانەی کە هاوڵاتیان زۆر کات پرسیارەکەن ئەوەیە کە کەسێک هەیە تاوانێک ئەنجامەدا بە ئامێرێکی پەیوەندی کردن بەڵام ئەم ئامێرە پەیوەندیەی خۆی نییە مەسەلەن تەلەفونێک ئەکا بۆ کەسێک و تەهدیدی ئەکا هەڕەشەی لێ ئەکا جوێنی پێ ئەدا حاشا من حزور بەڵام ئەم تەلەفونەی خۆی نییە هی کەسێکی تریە خاوەنی مۆبایلەکە یاخود خاوەنی ئامێری پەیوەندیەکە لێرەیا تا چەنێ بەرپرسیارە بێت لە ڕووی یاساییەوە؟ بەڵێ خۆی سەرەتا کە کەسەکەی داوا دەکاتن کە دادگاش داوا لە کۆمپانیەکان دەکاتن بۆ نمونە ئامێرەکە یە منە خەت سیمکارتەکە لەسەر ناوی منە سەرەتا یعنی داوا لە من دەکرێت کە ئامادەم لە دادگا بەڵام دوای لێ کۆلینەوە کە دەردەکەوێ بۆ نمونە من دەڵێم ئەو تەلەفۆنە ئەو کاتە ئەو ساتە لە لای هاوڕێیەکم بوو لێرەوە دەتوانێتن یەکسەر داوا لەسەر ئەو هاوڕێیە بکاتن و دادگا گاسی ئەو کەسەی تر دەکاتن کەسی دووەم دەکاتن کە هەرەشەی کردووە یان خراپی بەکارهێنایە و ئەو کەسەی کە مۆبایل لەسەر ناویە لێرە خلاص دەبێتن بەڵام لە سەرەتاوە بانگی ئەو کەسە دەکرێتن بێگومان تا ئەو کەسەی تاوانبار تێتە دەستنیشانکردن و تێتە بڵین سزادان لێرەوە پێویستە ئێمە مۆبایلەکەی خۆمان بە هەر کەسێک نەدەین و حاڵەتێکی تر لەسەر پرسیاری بەڕێزتان بۆ نمونە ئەگەر سیمکارتی من لە سیمکارتەکە لەسەر ناوی منە بەڵام کەسێکی تر هەڕەشە پێ دەکات لێرە هەر بە هەمان حاڵ سەرەتا دادگا گاسی من دەکاتن واتە داوا لە من دەکاتن کە ئامادەم لە دادگا چونکە سیمکارتەکە لەسەر ناوی منە بەڵام دواتر کە سەلماندم من لەو کاتەوە ئان سیمکارتەکە لە لای من نەماوە سیمکارتەکەی من نییە لێرە داوا لە کۆمپانیا دەکرێتن کە شوێنی ئەو کەسە دەستنیشان بکاتن کە موبایلی بەکارهێنایە چونکە بەڕاستی تەکنەلۆژیا زۆر پێشکەوتووە وەکو بڵین ئەگەر کەسێک لە هەر شوێنێک موبایل بەکاربێنێ بۆ نمونە من ئێستا لە هەولێرم سیم کارتێکم لە بڵین لە خەباتە یان لە دهۆکە با من مالم لە هەولێر بم بڵێن ببورە کۆمپانیا دەتوانێت شوێنی هەردووکمان دەستنیشان بکە کۆمپانیا دەتوانێت شوێنی ئەو سیم کارتە ئەو مۆبایلە دەستنیشان بکاتن کە تەلەفۆن لە چێوە دەکرێتن دەتوانێتن شوێنی ئەو کەسە دەستنیشان بکاتن. زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێز کاک حامید نازم پارێزەر لە هەولێرەوە لەگەڵمانا بوو سپاس کە ئەم دەرفەتەت بە ئێمە بەخشی. زۆر سپاس.